بە ناوی خوای بەخشندە و میهرەبان سڵاوتان لێبێ بینەرانی ئازیزی پەیام ماوەیەکە هاوڵاتیان بە گشتی و بەتایبەتی ئەوانەی کە خاوەنی ئۆتۆمبێلن متمانەیان نەماوە لەوەی کە ئۆتۆمبێلەکان بە شەو و بە ڕۆژ لە بەردەم ماڵەکانیان بەجێ بێڵن لەبەرئەوەی دیاردەیەکی کە زۆر خراپە و لە هەرێمی کوردستان لە ئێستادا سەری هەڵداوە دزینی ئۆتۆمبێلە. بەدواداچوونی ئەمجارەی منیش تایبەتە لەسەر دزینی دوو جۆر ئۆتۆمبێل، ئۆتۆمبێلێک کە پێی دەوترێت تویتا لاندکرۆزەر و ئۆتۆمبێلێکیش کە پێی دەوترێت تویتا هایلۆکس. دەمەوێ لە بەدواداچوونی ئەمجارەدا بە شوێنەوەیا بگەڕێم. کێن ئەوانەی ئەم جۆرە ئۆتۆمبێلانە دەدزن، چۆن دەیاندزن، لە کوێ ساغ دەکرێنەوە؟ ئەرکی لایەنە پەیوەندیدارەکان و دەزگا ئەمنییەکان چییە و چۆن دەبێ ئەم دزانە دەستگیر بکرێن؟ ئەگەرچی دزیکردن لەم ڕۆژگارەدا دیاردەیەکی باوی هەر کۆمەڵگایەکە، بەتایبەتی دزینی ئۆتۆمبێل، لە هەرێمی کوردستانیش لە دوای چوار ساڵ قەیرانی دارایی، بەپێی ئامارە فەرمی و نافەرمییەکان دزینی ئۆتۆمبێل لە حاڵەتەوە بووەتە دیاردەیەکی ترسناک و خاوەن ئۆتۆمبێل ناتوانێت بە شەو و بە ڕۆژ ئۆتۆمبێلەکەی لەسەر شەقامەکان یان تەنانەت لەبەردەم ماڵەکەیدا جێ بهێڵێت. لەناو دزینی ئۆتۆمبێلەکان ئەوەی پێویست بوو بەدواداچوونی بۆ بکرێت دزینی دوو جۆر ئۆتۆمبێل بوو، لەبەرئەوەی لە دوای دزینیان بێسەروشوێن دەکران و هیچ سەرەداوێک دەست نەدەکەوت، ئەویش دزینی ئۆتۆمبێلی تویتا هایلۆکس و لاندکرۆزەر کە بە ئۆتۆمبێلەکانی مەرزیە و وەنەوشە ناسێنراون، بەتایبەت لە مۆدێلەکانی 2012 و 2013 و تەنانەت 2014 ش، لە کاتێکدا ئەو جۆرە ئۆتۆمبێل و مۆدێلانە خاوەنی ئەمنییەتێکی بەهێزن کە بەپێی بەدواداچوونەکان دزینیان پەیوەست نەبووە بە قەیرانی داراییەوە تا کەسی تاوانبار دزیکردنەکەی لەبەر نەبوونی و نەداری ئەنجام دابێت. کاک ئامانج ئێوە سیارەکەتان لە کوێ دانابوو کە دزرا و مەرزیەی مۆدیل چەند بوو چۆن زانیتان کە هاتنە دەرەوە سیارەکەتان نەماوە؟ تەبیعی پیکابەکەی من پیکابی مۆدێلی 2014 بوو توێتە هایلۆکس double axle بوو لەو مواسەفاتەکان بوو اعتیادی هەر لە ئێران ڕامگرتە بوو بەردەم ماڵی خۆمانەوە ئێرایش تقریبی بەرامبەر ماڵی خۆمانە شەو تا سەعات دوانزە و نیوی شەویش بۆ خۆم هەر بەخەبەر بووم ئاگاداری بووم دوای دوانزە و نیوی شەو کاتێک کە تاکیدم بچوم خەوم تاکیدیشم لێ کردەوە کە تاو دام خستۆ دڵنیا بووم لێی بەیانی کە هەڵساین لە خەو تەقریبی سەعات شەش و نیوە و ناوە باوکم هاتە دەرەوە سەیری کرد سیارەکە لە شوێنی خۆیان نەماوە ئاگاداری کردم وتی سیارەکە لە کوێ داناوتمان لە شوێنەکەی خۆیان کە شەوانی کەر تیا ڕاگرین کاتی سەیرەکەین سیارەکە نەماوە هیچ ئاسەوارێکشی تیا جێ نەمابوو کە بڵین شکانێک یان شوشە شکانێک شتێکی هیچ ئاسەوارێکی جێ نەمابوو. ئێوە ئەم دزییەتان تۆمار کرد لەلای دەزگا ئەمنییەکان یا بە جۆرێکی تر سکاڵاتان تۆمار کردووە و دەزگا ئەمنییەکان لایەنە پەیوەندیدارەکانتان لێ ئاگادار کردووەتەوە بە تایبەتی بازگەکان و دوای چەند ئاگاداریتان دایە بازگەکان و لایەنە ئەمنییەکان؟ بەڵێ ئێمە هەر ئەو بەیانە کە یەکسەر یەکسەر کە پێمان زانی تەلەفونمان بۆ دەزگا ئەمنییەکان کرد پۆلیس بەشی نەهێشتنی تاوان سنتەری JCC ئەوان بازگەکانیان ئاگادار کردبوو بازگەکانی پارێزگای سلێمانی تاریتر لە سکاڵامان تۆمار کرد سکاڵا لەسەر کەسی نادیار تاوان چکە هیچ گومانێکمان نەبوو هیچ هیچمان لە بەردەسا نەبوو کە چۆن براوە کێ بردوێتی ئەوانە سکاڵامان سەر تەبیعی تۆمار کرا وەکو عادەت. ئێوە کوێ و کوێ گەڕاون وەکو خۆتان جیاواز لە دەزگا ئەمنییەکان؟ بۆ نموونە چوونەتە شارەکانی تر، چوونەتە ناو مەعرەزچییەکانەوە، چوونەتە ئەو شوێنانەی کە سەیارەکان هەڵدەوەشێنن بە جۆرێک تر پێ دەوترن scrap، scrap ی دەکەن و بە پارچە دەیفرۆشنەوە. ئێوە هەموو ئەم شوێنانە گەڕاون و تا ئێستا هیچ دزێک دەستگیر کراوە یا سەیارەیەک دۆزراوەتەوە بڵێن کاکە وەرن بزانن ئەمە نەکەی ئێوەیە یا نا؟ بەڵێ ئێمە هەر ئەو ئەو ڕۆژەی کە برای تر لەگەڵ هەم بۆ خۆم هەم خزمەکانم کەسوکارەکەم بەیەکەوە کەوتینە گەڕان هەم مەجموعێکمان چوین بەرەو سۆران و دیانە مەجموعێکمان بەرەو کەلار بەڕێکەوتین چوومەتە ڕانیۆ قەڵادزێ چوومەتە سۆران بۆ کەرکک اعتیادی کۆیە هەڵەبجەی شەهید ئەمانە هەمووی گەڕاوین چەمچەماڵ بە دوای گەڕای بەڵام هیچ سۆراغێکمان دەست نەکەوتەوە لای سکراپچیەکانی ژار پرسیارمان کردو ئەوانیش هیچ کەسێکی وا نەچۆتە لایان بڵێ سیارەیەکم بۆ سکراب بکەن لەو بابەتانە و بۆ کەسێکیش کە گیرابێ تایسە وابزانم خەڵک گیراوە بەڵام ئەوەی ئێمە نەبووە یان هیچ سەرچاوێک بۆ ئێمە دەرنەکەوتووە هیچ. شەریکتان زۆرە ئێستا کە هەر تویتای بۆ نمونە هایلۆکسی double axle یا مەرزیە بە جۆرێکی تر کە ناوی دەنێن دزرابێ و بێ سەروشوێن بێ ئەوانی تر ئەوەندەی بیستبێتت چۆن دزراوە و باس لەوە دەکرێت چۆن ئەم درگایانە دەکەنەوە بە گشتی؟ بەڵێ من ئاگاداری یەکتری هەین لە دوای ئەوەی ئێمە تەقریبی بۆ نزیکی دە سیارەیەکە بێت دزراون یەکتریشە ناسین هەر بۆ حکمیەوەی کە سیارەکانمان براوەردمان لە مەعانات یەکتری ئەو یەکتری تێگەین یەکتریە ناسین و تەلەفۆن وشمان هەیە لە بینە پرسیار لە یەکتریەکەین تەقریبی ئەمی بۆ جۆرێکە جامەکەی ئەشکێنرێ یان سویچیان هەیە احتیادیسەوە یەمەکە جام وشتی نەشکێنرابوو هیچ ئاسەوارێکی جێ نەمابوو کە بڵین شور دەش و شۆمانەکە توی احتیمالیە سویچیان پێ بێ بەڵام ئەوانی تر کە پرسیارمان لێکردوون و یان یەکتریمان بینیوە لە کامێرەی چاودێری ماڵەکان یان دراوسیەکانیان دەرکەوتون دیارە کە جامەکانیان شکاندون یان احتیادی سویچیان پێیە ئەیبەن و ئەم سویچە چۆن دروست دەکرێت؟ ئەو سویچانە پێم وایە لە ڕقەمی شانسیەکەی وەرەگرن ئیسا لە تەکنۆلۆژیاکە وایە کە ڕقەمی شانسیەکەی وەرەگرن و توان سویچی لەبەر دروستکەن بە جۆرێک کە ژیان کاتێکە تۆی کڕیت ڕەنگە نسخەیەکی لەبەر وەرگیرابێت و نایزانی کە چۆنە وایە یا وانە ئەمە احتیادی ئەبوو ڕێگانەیە بەڵام ئەکسەرێتیان جامەکانی شکێن و سویچەکانەکەن و تۆ ویار تاقم ویارەکەی دەرەکەن ئەبینرێت بەو جۆرە ئەبرێت. ئەوەندەی کە سۆراغی ئەم سەیارەیەت کردبێ باسیان لەوە نەکردووە کە خۆ قابیلە ئاو نیە بچێتە ژێر زەویەوە دەبێت چی لێ هاتبێ وە ینی هیچ باسیان لەوە نەکردووە کە چۆن ئەم سەیارانە بێ سەروشوێن دەکرێن کە نە دۆزرێنەوە نە ناونیشانیان پیا دەکرێن نە دزەکان دەستگیر دەکرێن هیچتان بیستووە لە بەدواداچوونەکانی خۆتان کە گەڕابن بە شوێن یا بە سۆراغی سەیارەکەی خۆتان کردبێت؟ بەڵێ کاتێک کە چوینە سۆران لەوێ سیارە زۆرە لەو پیکابە بێ ڕەقەمانە کە ئەسوڕێنەوە لەوێ و ئەوانیش باسێکی ئەویانە کرد کە ئەبرێتە دەرەوەی کوردستان با بڵێن لە بۆ سووریا برێ تەبیعەن لەو سنووری ڕۆژئاواوە برێتە دەرەوە ئەو کاتە بەبناو دیان ئەگەر شانس هەبێ ئەو مایەکە بێ ڕێکە داخراوە تاو قەتەکراوە کە هیچ هات و چۆیەک نییە لەو بینە بەڵام ئەوش گومانێکە نازانیت تا 100% وایە یاوانە بەڵام بەحتیادی لە ناو کوردستانی خۆمانە هەن ئەسوڕێنەوە جۆرە سیارانە بە تایبەت لەو مەنتیقەی سۆران و ئەو ناوانە لەوێ هەن. بەپێی ئامارە نافەرمییەکان، لە ماوەی یەک ساڵی ڕابردوودا لە سنووری پارێزگای سلێمانی و گەرمیان و ڕاپەڕین و هەڵەبجە نزیک بە 20 ئۆتۆمبێل لەو دوو جۆرە دزراون کە زۆرینەیان نەدۆزراونەتەوە و هیچ سەرەداوێکیشیان تەنانەت لای دەزگا ئەمنییەکانیش نییە. بەپێی زانیارییەکان بە چەند شێوازێک ئۆتۆمبێلەکان دەدزرێن کە ئەوەش پەیوەستە بە جۆری کۆمپانیای بەرهەمێنەری ئۆتۆمبێلەکانەوە، دزین لە ڕێگەی کۆدی سەرداشبڵی ئۆتۆمبێلەکە ئەو جۆرە دزینەیە کە لە ڕێگەی تەنها کەسێکەوە ناکرێت، بەڵکو لە ڕێگەی باند و گروپەوە ئەنجام دەدرێت و بەپێی زانیارییەکانیش بەرپرس یان خەڵکانێکی نزیک لە بەرپرسەکانیان لە پشتەوەیە کە لە دوای دەستگیرکردنیان ئازاد دەکرێن و دۆسیەکە دادەخرێت. جۆرێکی تر لە دزین کە بووەتە دزینێکی باو و بێشەرمنانە، ڕفاندنی ئۆتۆمبێلە لە دەستی خاوەن ئۆتۆمبێل لە کاتێکدا بەناوی کڕینی ئۆتۆمبێلەوە دەیەوێت ترایی بە ئۆتۆمبێلەکە بدات، دەچێت و ناگەڕێتەوە، کە بەشێک لەم جۆرە دزیانەش کۆنەقینی نێوان کەسەکانە یان لە ڕێگەی باندێکەوە دوو کەسیان ئۆتۆمبێلەکە دەدزن و کەسێکی تریشیان وەکو بێلایەن دێتە ناو دزەکە و خاوەن ئۆتۆمبێلەکەوە و بە بڕێک پارە ئۆتۆمبێلەکە دەگەڕێنێتەوە بۆ خاوەنەکەی، کە بەپێی زانیارییەکانیش ئەو جۆرە باندانەش بەشێکیان بەرپرس و خەڵکی دەستڕۆیشتوویان لە پشتەوەیە. کاک هەرۆن زۆر سپاس بۆ ئەو دەرفەتە. گەر پێم بڵێی سیارەکەی وە چی بوو و چۆن دزرا و چۆن دەستان کەوتەوە؟ سەرتا بەخێر بێن سەرچاوم. ئێمە چەند مانگی لەو پێش نزیکی سێ مانگ لەو پێش بوو ئێمە غەسلمان هەیە سارێکمان هەیە لە جۆرنی مۆنیکایە 2001 ڕۆژانە چەنە مشتری تازە ڕۆگاتە لامان بەسەر دیار بوو ئەمانە کە ئەم ئیشانەکەن. چەند کەسێکن بەرنامە بەرنامە و تەکنیکی خۆیانێ بۆ ئەوەی کە بیانێ پلانە جێبەجێکەن هاتن بۆ ئەوێ چەند بۆ غەسلەکەمان بۆی کە قسە بۆی بزانن ئێمە لە چ کاتێکا لەوێن لە چ کاتێکا لەوێ نین ئەلاکولی خۆیان کرد بە دۆست و برادەر و وەکو مشتەرەکانی تر ئاسایی قسەمان لەگەڵا کردن دوای چەند ڕۆژێک هاتنەوە بۆ ئەوەی کە بزانن ئێمە لە چ کاتێکا لەوێن یان لەوێ نین خۆیان وەکو وەکو مشتەرەکانی کە بوو بە دۆست و برادەر وتیان سارەکەتان ئەفرۆشتن ئێمەش بە نیازی فرۆشتنی بووین وتمان بەڵێ تر ڕۆژێکیان لەگەڵ برایەکم هەیە خاوەنی سارەکەم سار ئەو ساری کە هەمانە وتوی باچین ترایی پێبین بزانین سارەکە کێشەی چییە و کێشەی هەیە کێشەی نییە ڕۆشتبوون بەرەو جادی کانی گۆمە تر لێ تراییان بوو لێ بە براکەمی وتبوو وتبی با من سەیرێکی ئەو ئەکسلە ئەو ئەو تەگەرەی سەوتێکی تایە عەزێت نەبێت تۆ سەیری کە با من لێرۆ سارەکە بانزینی ئێمێ کە دابەزی بە کە دابەزی براکەم سارەکەی فرانە بوو لە کاتێکا بە سەعات بە ڕۆژی ڕووناک دوونی و سێی عەسر بۆم شتە ڕوویە سارەکەی فراند و ڕۆی تر دوایەوە چەند پەیوەندیمان کرد بە شبە ئاسایش و بە پۆلیس و بە شوێنە دائیریەکانەوە بۆی کە ڕابگیرن بەڵێ. زۆر باش چۆن دەستتان کەوتەوە؟ دەستکەوتنەوەی ئیترەوەی ڕاستی بێ کێمە تەلەفۆنمان بۆ ئەو کەسە کەم بینەوەی و تاوێکەی و ئەوتام لە ناو شارە ئەچین بۆ ناو شار لێ نەبوو بەڵێ ڕقەمەکەی لە لامان بۆ ڕقەمەی کە تەلەفۆنی بۆ کردبووین پێشتر کە بڵێن بەو ڕقەمە هاتووە تەلەفۆنمان بۆ کرمان و لە کوێی ئەو تام لە ناو شارە لە ناو بازاڕە چینەوەی لێ نەبوو بۆ ئێمە مەشغوڵ کات بە شێوازێ سارەکە دەرکات لە سەیتەرەیە ترۆ بوو تەلەفۆنیان داخست و هیچ لە هەواڵوینە نەما ئێمە تاوەکو دووی شەو سێ شەو شەوە تا بەیانیش بەرە بەیانی شەمەر نەخەوتین برادەر و دۆستمان نار بۆ مەنتیقەی ڕانێ وتیان سارەکان بەرەو ئەوێ ئەڕوا و بازێکیان وتیان بەرەو مەنتیقەی کەلار ئەڕوا دوای ئەوەی تر لە ڕێگەی خزم و کەسوکار و بە یارمەتی خزمانی تیماری کاک تەها تیماری و کوڕەکانی و خزمانی هەمەوەن چەمچەماڵی و چەنان خزم و کەس و کار و دۆستی کە توانیمان بەیانی لە دوای ڕۆژێک دوای ئەوە بزانین شوێنی سارەکە لە کوێیە سارەکەمان توانی بهێنینەوە خۆی عادەتەن ئەم کەسانەی کە ئەم ئیشەکەن ئەگەر بزانن ئەم سارە ئەبن زۆربیان مەبەستیان ئەوەیە بە شێوازێک کە یەنۆ ناو مۆزوعەکە ئەڵێن ئێمە ئەزانین بزانین پرسیارتان بۆ ئەەکەین ئەیانەوێ بۆ نمونە سارەکە بایی دوو دەفتەر دۆلار بێ بە دەفتەرێک بە 50 وەرەقە سوڵح لەگەڵ ئەکەن کابرای تەبعەن کابرای ساحێب سارەش ئەڵێت کەواتە با من دوو دەفتەر دەفتەرێکم بڕا 50 وەرەقەم بڕا تاوەکو دوو دەفتەر بەڵام سپاس بۆ خوا ئێمە نەما ئێمە پارەمان هیچ پارەیەکمان نەیاوە بە تایبەتی ئەم مەوزوعە بۆ ئەو کەسانە زۆر ناڕەحەت و قورسرە بێ کە لە هیچ ڕوویەکەوە دۆست و خزم و دەسەڵات و یان کەس و کارێکی وای نییە کە بتوانن هاوکاری کەن بەڵام ئێمە سوپاس بۆ خوای گەورە بە یارمەتی خزم و حکومەت و دۆستانەوە توانیمان سارگە بێنەوە بەڵام هێنانەوەی سیارەکەش ئەو بوو فشاری خۆتان بوو یا هێزە ئەمنیەکان و پۆلیس و ئاسایش بتوانن سیارەکەی بێنێتەوە؟ سەراحەت هێزە ئەمنیەکان ئێمە ئاگادارمان کردبوو ئەوانیش هەوڵی خۆیان زۆریە بەڵام تەبعەن ئەوان شوێن و شوێنی تایبەتی خۆیان هەیە بازە جارێک لە دەستی ئەوانە نامێنێ ئێمە زیاتر سەراحەت لە ڕێگەی خزمان و عەشایەری و ئێمە شتەکەمان هێناوە دوای ئەوەش کە گرتم نان توانیمان ڕادەستی هێزە ئەمنیەکانیان بکەین و یانی خۆتان دزەکانتان گرت؟ بەڵێ خۆمان دزەکانمان گرتن و شوێنەکانمان بڵێن ئاشکرا کردن و ئەوانیشمان ئاگادار کردبوو کە ئێمە بە تەمای هەنگاوانە بنین یعنی لەگەڵ هەر هەنگاوێکا کە ئێمە ناومانە ئێمە کاک محەمە و هەیە لە لێرە ئاگادارمان کردوەتەوە کە مدیری ئاسایشە لێرە ئاگادارمان کردوە لەگەر هەر هەنگاوێک بە یارمەتی و تەکنیکی ئەویش بووە ئەویش هاوکاری کردوین کە بتوانین چۆن بڕۆینە پێشەوە چی بکەین بۆ تووشی هیچ غەڵەت نەبین. ئەوانەی کە دەستگیر کران چۆن ئازاد کران؟ ئەوانەی کە دەستگیر کران ئێمە دوای ئەوەی کە سیارەکان زانیمان سیارەکەمان لە کەلارە لەوێ چووبوون قوڕیان لێوە یابوو بۆی سیارەکە نەناسرێتەوە کە ئێمە ڕۆشتین لە غەسلێکا دایان نابوو دوو سێ نەفەرمان چووین سیارەکەمان هێناوە و دوای ئەوە بردنمان بۆ ئاسایش لەوێ ئەوانمان تەسلیمی ئاسایش کرد و خۆیان هاتن بۆ ئێرە بڵێن مفەوەزی مەنتیقەمان هات بۆ ئێرە لەگەڵ ئانا ڕۆشت و ڕادەستی ئاسایش کرا بەس ئیتر دوای ئەوە ئیتر نازانم دوای چەند مدەیەک ماوەیەک بوو بە ڕەبتی کەفالەت و یان هەرچۆنە بێ ئەوان ئیسە بەر لە دەرەوەن. ئەمانەی کە وەک باست کرد وەکو گروپ دێن چەند کەسێکیان سەیارەکە دەدزن چەند کەسێکیشیان وەکو ڕیش سپی دێنە پێشەوە و سەڵحت بۆ دەکەن بە بڕە پارەیەک کە سەیارەکەت بۆ بێننەوە. باوەڕت وایە بۆچی دەبێت لە وڵاتێکا کە دەزگا ئەمنیەکان بوونیان هەیە و موسەیتەرن بەسەر دۆخ و یا با بڵێن بەسەر وەزعی ئەمنی هەموو شارەکانە دەبێ ئەم گروپ و تاقمانە دروست بن؟ ئێوە باوەڕتان وایە ئەمانە خەڵکی تریان لە پشتەوە هەیە؟ بە دڵنیاییەوە ئەمە خەڵکی تریان لە پشتەوەیە، ئەمە ئیشی یەکەم جار و دووەم جاریان نییە، چونکە وەکو بیستوومە و باس ئەکرێت لە سەرووی سەد سەیارەوە زیاتر ئەم شتە دووبارە بۆتەوە، بە دڵنیایەوە کە ئەمە کەسێک کەسێکی ئەگەر لە پێش لە پشتەوە نەبێ و کەسانێکیان لە پشتەوە نەبێ ناتوانن بە ئاسانی ئەم شتە بکەن و دۆخەکەش لەم کاتە دۆخێکی زۆر نالەبارە بە حوکمی مەوزوعی ئابووری و کۆمەڵێ کێشەی تری هێناوەتە خوڵقاندووە کە خەڵک دەستیاوەتە ئەم ئیشانە. ئەمانە بۆ پارە دەیکەن یا خۆ گرتوویانە؟ پارەکەیانی لە نەبوونی و لە قەیرانی داراییە دەست دەبەن بۆ ئەم جۆرە دزییە؟ بازێکیان بۆ لە مەوزوعی قەیرانی قەیران و ئەوە ئەیکەن بەڵام من دڵنیا نیم لەو لە بڕواژا نیم مەوزوع ئەوە بێ سەراحەت بەڵام خویەکیان پێوە گرتووە وەکو شانازیەک بە شانازی ئەزانن یان بە ئازایەتی ئەزانن کە ئەم جۆرە ئیشانە ئەکەن یعنی هەر کەسێکیش ئەگەر مەوزوعی ئابووری یان مەوزوعی مادی لاواز بێت نەفسێتی هەبێت ئەم ئیشان ناکە ئەمە تەنها چەند کەسێکن کە شانازی بەوەکەن و کەسێکیان لە پشتەوەیە و بەم شێوازەیانەوێ خەڵک بتوان زەرەر لە خەڵک بن. دیارە بەدواداچوونەکانی من لەسەر دزینی بەتایبەتی ئۆتۆمبێلی تویتا هایلۆکس و تویتا لاند کرۆزەرە. ئەوەی کە باس دەکرێت لە دزینی ئەمانەیە لە هەندێک لە بازاڕی یا پێشەنگاکان کە بە ناوی تۆزوباوە دەفرۆشرێنەوە ئەم سەیارانە نامێنن بەڵام ئەوەندەی کە من بەدواداچوونم کردووە و ئەمانە لەو جۆرە پێشەنگایانەشا یانی نایەنە ناو ئەو جۆرە پێشەنگایانەوە بە بڕوای ئێوە واوەندە ئێوە زانیاریتان هەبێ ئەمانە چیان لێ دەکرێت ئەم ئۆتۆمبیلانە بۆ کوێ دەڕۆن بۆچی لایەنە پەیوەندیدارەکانیش تەنانەت ناتوانن سۆراغی کێم ئۆتۆمبیلانە بکەن کە ڕێژەیەکی زۆر لە بەتایبەتی لە پارێزگای سلێمانی دزراوە و هاوڵاتیانی شەخسی خاوەنەکە خۆشی دەگەڕێ بۆی نادۆزرێتەوە. زۆر سوپاس، لە ڕاستیدا هەرێمی کوردستان بووە بە بازاڕێک بۆ ساغکردنەوەی ئەو جۆرە سوارۆیانە یا ئەو جۆرە ئۆتۆمبیلانە کە جۆرەکانیان و مۆدێلەکانیان جیاوازن. ئێمە مەعلوماتمان هەیە کە یانی دەکرێت پۆڵێن بکەین بەشێکیان دەدزرێن لە ناوەڕاست و باشووری عراق دەهێندرێن یا هەر لە چوارچێوەی هەرێمی کوردستاندا دەدزرێن و و بێ ئەوەلیات دەکرێن و بەشێکیان لە دەرەوەی وڵات لە دەرەوەی هەرێمی کوردستان دەهێنرێنە ناو هەرێمی کوردستانەوە و هەندێکیشیان لە هەرێمی کوردستانەوە دەبردرێن بۆ دەرەوەی وڵات و بەشێکیشیان تاوانی تێدا ئەنجا تاوانیان تێدا ئەنجام دەدرێ و لە ئەنجامی تاوانەکە مەسەلەن دەستکاری خاوەنداریەتەکەیان دەکرێت دەستکاری سەنەویەکە دەکرێت دەستکاری ژمارەکە دەکرێت ئەمانە هەموو هەیە بووە ئەمەش لە هەرێمی کوردستان ڕەنگ بێ تاک و تەرا لە مەعرەز و پێشەنگاکانیش ببیندرێن بەڵام لە هەرێمی کوردستان مامەڵەی کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت و تاکو ئێستا حکومەت و لایەنی پەیوەندیداریش لەناو حکومەتدا بەداخەوە نەیتوانیوە کۆنتڕۆڵ بکا. ڕاستە حکومەت قەراری دەرکردووە کە ئەو سەیارانەی بێ ئەوەلیاتن بێ یانی سەنەویان نییە، تابلۆ و ژمارەیان نییە، خاوەنداریەتی تایبەتیان بۆ کەسێک ناگەڕێندرێتەوە، تا مۆدیلی 2002 دەکرێت ئەوەلیاتیان پێ بدرێت و ئەوەلیاتیان بۆ دروست بکرێت و دۆسیەیان بۆ بکرێتەوە و سەبارەت بەوەی کە گەر تاوانیان تێدا کرابێ یاخود دزرێنرابن ئەمە تەعاهودی مەحکەمە و بەڵێننامەی دادگایان پێ دەهێندرێ بەڵام بەشێ و پێشنیار هەیە بۆ ئەوەی مۆدیلی خوارتریش بکرێ بەڵام دەکرێت بە کورتی بە شێوەیەکی گشتی بڵێین تاکو ئێستا ئەمە کۆنتڕۆڵ نەکراوە بازاڕێکە بۆ ساغکردنەوە لە هەرێمی کوردستان هۆکاری کۆنتڕۆڵ نەکردن چییە؟ هۆکاری کۆنتڕۆڵ نەکردن زۆر جار کەسەکان بکەرەکان چ ئەوانەی کە سارەکانیان هێناوە یاخود سارەکانیان پێفرۆشراوە یاخود وەکو گرو باندێک کە ئیشی ئەمان بووە هەندێکیان لێ دەستگیر کراوە یاخود ئەمان دەستگیر نەکراون لیان دەستگیر کراوە و ئیجرائاتی قانونیان لەگەڵدا نەکراوە هەندێک جار دەستا و دەستی کردووە سەیریان کردووە بەرپرسێکی باڵا ئێمە بەدواداچوونمان کردووە زۆر جار هەبووە چەندین بەرپرسی باڵا لە پشتی تیجارەتکردنەوە بوون بە تیجارەتی ئۆتۆمبێلەکەوە یا لە پشتی ئەو باندانەوە بووە کە کەسێکیان دوانیان لێ دەستگیر دەکرێت و ئازاد دەکرێن. خۆی لە ڕاستیدا یانی دەکرێت هەردووکیان بێ هەندێک بەرپرس هەیە یانی خۆی ئیشی ئەمەیە یانی ئەمە دەکات هەندێک بەرپرس هەیە پاڵپشتی ئەو باندانەیە و هەندێک بەرپرس هەیە لە ڕاستیدا بەواستە ئەمە بەواستە ئەمە دەکات بە پارە ئەمە دەکات ینی نایەڵێ تاوانکار ئەگەر ئەم ئەمە وا ناوی لێبنین. تاوانکار ئیجرائاتی لەگەڵدا بکرێ و هەندێ جار مەسەلەن سارەکە دەستاو دەستی کردووە سارەکە دەرکەوتووە دزیاریە یان سارەکە دەرکەوتووە هیچ ئەوەلیاتێکی نییە و بەڵگە هەبووە بۆی کە ئەم سارەیە تاوانی قەتڵی تێدا کراوە کەچی دۆسیەکە قفڵ دراوە یا دۆسیەکە مەسەلەن ئیجرائاتی پێویستی تێدا نەکراوە لەبەرەوە بەرپرسێک لە پشتەوە بوو یا بەرپرسێک تەدەخولی کردووە و چەندین دۆسیەش هەبوون لەو بابەتە ئیجرائاتیان تێدا کراوە ئەم سیارانە چیان لێ دێ و بەشێکیان لە لادێکانی کوردستان هەن یعنی لەگەڵ احترام بۆ دانیشتوانی لادێکانی کوردستان نا نا دەتوانم بڵێم لە هەموو کوردستان بوونیان هەیە بەڵام لەو شوێنانەی کە لەو شوێنانەی کە هێزەکانی پۆلیسی هاتوچۆ مەسەلەن تیمی یاخود مەفرەزەی بەردەوامیان نییە لەو شوێنانە زیاتر ئەوەیان پێ دەکرێ و مەسەلەن دەکرێ لە زیاتر لە بنارەکان بوونیان هەیە و لەوانەیە لە ژێر دەستی هەڤاڵانی پەکەکە مەسەلەن من ناڵێم پەکەکە سیارە دەدزێ بەڵام ئەوان سارەی مۆدیل بەرزیان هەیە لەو جۆرە ساران دەکرێت لەبەرەوە لە نرخی بە نرخی ڕۆژ لە مۆدیل لە هاوتاکانیان کەمترە بەڵێ دەنێرێ بۆ ئەوە مەسەلەن دەنێرێ بۆ سووریا لە سووریا دەنێرێتەوە هەتا ئەو سیارانەی کە بازرگانی بازرگانیان پێوە کراوە لە سەردەمی داعش ئێوە لە کەرکک مەسەلەن ئێمە معلوماتمان هەیە سیارە لە کەرککەوە هاتووەتە ناو هەرێمی کوردستان هاوڵاتی لە ناوەوەی کەرکک کڕیویەتی بە شەرتی ئەوە پێی فرۆشراوە کە ئەم سیارە هیچ ئەوەلیاتێکی نییە هیچ ئەوەلیاتێکی نییە لەو لەم ماڵە دەرچێ یا لەم مەعرەزە دەرچێ من خاوەنی نیم کەسەکە دەستگیر کراوە. زۆر جار هەندێ باس لەوە دەکرێت هەندێ بەرپرس ئەم جۆرە ئۆتۆمبێلانە دەکڕن بۆی کە بەرپرسەکە ڕەنگە یاسا نەتوانێت دەستگیری بکە ئەم حاڵەتانە هەن لای ئێوە زانیاریانە؟ ئێمە بۆچی زاهیرەکە کۆنترۆڵ ناکرێ کە حکومەت تێیدا بەرپرسیارە و جیهەتی پەیوەندیدار لە ناو حکومەت مختص تێیدا بەرپرسیارە بەڵام لە مادام ئەم دیاری دێ بەڵێ کۆنترۆڵ ناکرێ ئەم زاهیرە بەرفرەوانە کۆنترۆڵ ناکرێ نەک لە بەرەوەی کە کۆنترۆڵ ناکرێ بڵێین بێ بەبێ بەڵگە بەرپرس لە پشتەوەن ئێمە مەعلوماتمان هەیە لەگەڵ دام و دەزگا پەیوەندیدارەکان قسەمان کردووە و زۆر زۆریانمان دواندون و بەرپرس هەبووە و توێتی من حەز ناکەم ناوم بێنرێ بەڵام بەرپرسی کە هەن لە پشتی ئەمەوە یان بەرپرسی کە هەن کە نایەڵن ئیجرائات بکرێت ئەمە بەرپرسی باڵانە یاخود کەسی نزیکی بەرپرسی باڵانە و هەش بووە دۆسیەکە ئیجرائاتی پێویستی لەسەر کراوە لەبەرئەوە ئەو کەسەی کە سارەکەی لە دەستدا گیراوە یان ئەو کەسانەی کە کڕین و فرۆشتنیان پێ کردووە سارەکە لە دەرەوەی هەرێم هێنراوەتە هەرێم ئەم کەسانە بەرپرسی باڵا نەبوون هیچ بەرپرسێکی باڵا پشتیوانی لیان نەکردووە یاخود بۆ خۆیان خودی باندەکە نەبوون ئەم کەسانە بەڵام لە ئەنجامی ئەوەی کە ئەمان پارەیان نەبووە دەکرێ بڵێین لە ڕووی مادییەوە هەژار بوون یاخۆ ئەمە جۆرێکیانە یاخۆ خەڵکێکە بووە کە پێی وابووە مەسەلەن دەکرێ سارەیەک بکرێ قیمەتەکەی کەمتر بێ بەڵام لە شوێنێک بەکاری بێنێ کە مەفرەزەکانی هاتوچۆ کەمتر بوونیان هەیە ئەمانە ئیجرائاتیان لەگەڵ کراوە. بینەرانی ئازیز من ئێستا لە ناو قەزای سۆرانم دیارە لێرە کە ناوبانگێکی دەرکردو ئەم قەزایە لەوەی کە هەندێک پێشانگای ئۆتۆمبیل هەن کە هەموو جۆرە ئۆتۆمبیلێک بە نرخی تۆز و با دەفرۆشرێن واتە ئەم ئۆتۆمبیلە بەبێ ئەوەی کە هیچ گەرەنتی و زەمانێکی هەبێ بە نرخی تۆز و با دەیفرۆشن و لێرە مامەڵەیان پێوە دەکرێت من هاتوومەتە ئەم شارە و لە ناو یەکێک لەو پێشانگایانەم دەمەوێ لێرە بەدواداچوون لەسەر ئەو دوو جۆرە ئۆتۆمبیلە بکەم کە ڕێژەی دزیان زیاتر بووە بزانم ئایا تا چەند ئەم جوو ئەم جۆرە ئۆتۆمبیلانە لێرە لە ناو قەزای سۆراندا کە ناوێکی دەرکردووە بۆ ساخکردنەوەی ئۆتۆمبیلەکان لێرە ئۆتۆمبیلانە دێنرێنە ئێرە و لە نێوان کڕیاران و فرۆشیارانە ساغ دەکرێنەوە یا ئایا تا چەندە دەتوانم سۆراغی ئەو دوو جۆرە ئۆتۆمبیلە لەم قەزایە بکەم بۆیە لەگەڵم بن من دەچمە ناو پێشانگاکانی تری ئەم شارەوە. سەیدا زۆر سپاس بۆ دەرفەتە. ئێوە لێرە دیارە کڕین و فرۆشتن بە ئۆتۆمبێلەوە دەکەن و سۆرانیش ناوێکی دەرکردووە لەوەی کە هەندێک پێشەنگای هەیە بە ناوی بۆ نمونە ئۆتۆمبێلی تۆزوباوە کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت بە ناوی تۆزوباوە. ئەم تۆزوبایە تا چەند ئۆتۆمبێلی دزی دەگرێتەوە، ئۆتۆمبێلێک کە ڕفێنرابێ بەدەست خاوەنەکەیەوە، بە تایبەتی لە ناویانە ئۆتۆمبێلی با بڵێین مۆنیکا و تویتا لاندکرۆزەر و تویتا هایلۆکس کە بە ناوەکەی خۆمان وەنەوشە و مەرزییان پێ دەوترێت. تا چەند ئەم دوو جۆرە ئۆتۆمبێلە بە نرخی تۆزوبا لێرە مامەڵەیان پێوە دەکرێت؟ وەهی سەیدا پێشەکی بخێراتمان گۆیتن مەسەلا سیارە تۆزوبا ینی گەلک نەوە ئاگریتەوە ڕاستە بەناو تۆزوبا بەس تۆزوبایەکە ئەوە نییە کوت و لە شەخسە چی دزە یان لە شوێنە چی دزە بینی لێرە بفرۆشە تۆزوبا دێ مەقسم گەلک تشتگریتەوە چێت چ دەبینی سیارەی ڕقەمە گەلک لە کامیڕەیدا قەرداری حکومەتەیە ناتوانێت و پارێ بدە هەگەڵ پارێ بدە سارەکە و پارەی ناکە ڕقەمەکەی لێکە تۆ تینتێرە ئەفرۆشی تۆزوبا ئەرێ شخصی بە شەرت یعنی چێ سەنەوی ڕقەمی لەک نەخۆیە لێ بێبنەتە دومین دەبینم مەسەم سارەی دی هەی صاحبی مردیە یان کابرا بە قەردی دا قەردی خەلاس نەبووە ئەو تشم بەخۆ دیتینە ها بەناو ناکات یان دەبینێنە شریکەی لە ئەولێرە لە سلێمان لەو جیانە زۆر هەیە شریکە ئەدەنە شریکەی شریکەی فرۆشیتەوە ئەم مشکلێ نەیە نەخوا تا ئێستا تقریبا سارەکە لێرەما هێشتا ینی سیارێک نەبووە کە کابراک بۆ دوڕا بێ برێ ئەو سیارەی منە صاحب لێ پەیدا بی مەسەلا تۆز و باش لێرە هەیە لە هەولێر هەیە لە ڕانیەی هەیە لە هەموو شوێنێکی هەیە معرەزی تۆز و با. زۆر باشە هەیە سیارە هەیە بۆ نمونە ڕقەمی سەر شاسیەکەی مەکینەکەی ئەوەی سەر داژبڵەکەی ئەم ڕقەمانەی ڕەش کرابنەوە و بفرۆشرێت بە نرخی تۆز و با؟ وەڵا هەیە چۆن ئامانە؟ هەیە گەلەکە یانی ڕقم شانسیان پێوە نییە هەیە هەمووی مەزبوتە. ئەو سەیارانەی کە ڕەقەمەکانیان پێوە نامێنێ بە تایبەتی ڕەقەمی شاسی و داشبڵ و مەکینە بە زۆری چ جۆرە سەیارەیەکن؟ بەڵی بە زۆری لە 2000 لۆ خوارێنە. 2000 بۆ خوارەوە؟ هەتا 2005 شەش شەش و حەفتی. بەڵام ئەوەی کە منی هێناوەتە سۆران ئەوەیە کە هەندێ ئۆتۆمبێل ڕێژەکەشیان بەرزە دەدزرێن بە تایبەتی تویتای لاندکرۆزەر و تویتای هایلۆکس یا با بڵێن مەرزیەی دەبڵی بەرزی ئەکسل double axle لەگەڵ مۆنیکا ئەمانە تا چەندە لێرە بەدی ئەکرێن لەوەی کە ڕەقەمیان سڕابێتەوە یا بە ناوی دزی بە ناوی تۆزوباوە مامەڵەیان پێوە بکرێت. ئەوانەی مۆدیل نوێ بێ برێ مەتو لە 2014 لۆ سەرێ ئەی ڕقم شانسی کواری دەستکاری کرا معاملەی پێ ناکرێ. مۆدیل 2012 و 13 وانەش؟ وەڵی لەوانەیە کە تەکە بێ وش معاملان زۆر خۆش نییە پێیان ناکرێ چونکە ئەو مۆدیل نوانە ئەگەر ڕقم شانسی تشتێ خۆی درست نەبی کەس نەتوانی بکڕی. ئێستا لە هەندێک شوێن کە سیارەیە دەدزرێ خاوەنەکەی یەکسەر گومانی هەیە لە سۆرانە بۆ؟ هەتا ئێستا هیچ سیارە لێرە نەچۆیتەوە. بۆچی ئەو گومانە لەسەر سۆران دروست بووە؟ سۆران ڕاستیەوە چەند تقریبا هەفت هەشت معرەزین لێرە لە سۆران ڕقەمشی تێ ها ڕقەمی تێ بەس چیە بەناوی تۆزوبا مەشهورە نەخۆ ڕقەمشی دێتێ تۆزوباشی دێتێ بەس هەتا ئێستا من نەزانێ کەس سیارە بردبیتەوە صاحب لێ پەیدا بوو بێ بەس چەند سارێ نەهی مەسەمەت و سارێ توێ زۆر قەردارە ڕقەمی لێکەوە و پەتۆز با فرۆش بێ مشکلە. باشە ئێوە کاتێک ئەم ڕقەمە هی خۆی نییە لە ئەسڵا لەبەر غەرامە گۆڕیوێتی مرور ڕێگەتان پێدا بیسوڕێنەوە؟ مرور نەزان نەخۆڵا مرور بزانی جەریمەیە مرور پێتان بزانێ غەرامەتان دەکات؟ ها دیارە وەڵا غەرامە دەبی بەس ئەو غەرامە لەو شخصی ئەوی ڕقەمی لێ دەکاتەوە هەن ئەوی مەسەم ڕقەمی ڕقەمە تۆزوایەکی لێ دە پێی سوڕێتەوە. مامەڵە بە تۆزوبا چەندە سیارەکەی جیاوازە؟ وەڵا هەندە جیاواز نییە هەم حساب کە جیاوازەکەی ڕقەمە جا 20 وەرەقە 25 وەرەقەیە هەتا 30 وەرەقەیە لەگەڵ ڕقەمی ئەوەندە فەرقە. باس لەوە دەکرێت هەندێک ئۆتۆمبێل کە لە ناوچەکانی ترا دەدزرێن لێرە ڕقەمێکیان بۆ دەگۆڕێت یا دەیفرۆشنەوە بە کەسێک کە دەسەڵاتی هەبێ و دەستڕۆیشتوو بێ ڕقەمەکەی بۆ دەگۆڕێت و دەیخاتەوە ژێری. نا نا ئەو تشتە نییە هیچ نییە؟ نەمزانی هەبی. چونکو ڕقەمی سیارەی نایەتە گۆڕی لێ ئیلا حکومەت. حکومەتش فەرقی پە منوت و ناکە فەقیر بی و دەوڵەمەند بی و دەسەلاتی هەبی و. قەزیە 2015 وەنەوشەیە کابرا هەیە مەسولە پلەی لیوایە تێگەشتی لە وەزارەتی پێشمەرگە لە دوو ئەگەڕێ وەنەوشەکی تۆزوبە تێگەشتی ئەرێ کاکە وەنەوشەکم پێوێ حال و مەسەلە ئەو نزانی دزیاریە ئەو مەسولە کە بشزانیتن ئەوەی نزانم ئەی دەیێ ئەویش ئەچێ ڕەقەمێکی وەزارەتی پێشمەرگە لێ ئەدا و ئەکاتە عەسکەری کەواتە سیارەکەی خۆم نەدیتوو کە دزیاری دزرابوو وایە باشە ئەم سیارە لە کوێ بینم و کرابیتە عەسکەری و. ڕەقەم عەسکەری پێوە. ئەخر ئەمە دانەی دوان سیان چوار. دانەی دوان سیان هەمووی زلامی زەخم زەخمەترن ئێستا بڕۆ ناو ئیحتیمالی هەیە سەتا نەوەت و پێنجی هەمووی مەرزی وەنەوشەی تۆزوبابی هەمووشیان ڕەقەم لیدرایە. ڕەقەمی کوێ؟ هەولێر ڕەقەم کرایە. کەواتە فەترێکیشە کە ناچن بۆ سوریا. تەقریبەی ئەوە چەند هەشت مانگ نۆ مانگ لۆ سارە چڕوە سیارە ناچی لۆ سوریا. پێشتر زۆر ئەڕۆی؟ زۆر ئەڕۆیشت هەر یانی لە تامێدا نەبوو. پێشتر؟ ئاه لۆ سوریای بەس لۆ سوریای سیارەی گاز ئەچوو زۆر. باشە مەرزیەیەک بایی بۆ نمونە دوو دەفتەر و 40 وەرەقەیە دەدزرێ ئەمە بە چەند ئەیفرۆشێت؟ نمونە ئێستا مەرزیە 2014 و ئەوانە ڕەقەمی ڕقی تۆزوبا کەوت و تۆزوبا واتە چاو ئاخر ئێستا تۆزوباش فەرقی هەیە دەگەر بێ زەمانی تۆزوبا هەیە نمونە ئەگەر 2014 بە دوو دەفتەری بی تۆزوبای بە 150 وەرەقەیە بەس کە گۆتت بێ 50 وەرەقە لە خوارەوە کە گۆتت زەمانی نییە دزیاری بە شەرت نییە ئەو مەرجە دێت و 80 وەرەقە لە دوو دەفتەر وەرەقەی ئا کە وەت گۆی نمونە کێشەی مەدەنی بە شەرت نییە دێت و 70 وەرەقەی 75 وەرەقەی ئێجا هەنگی بە دەفتەرە چێ فرۆشرێ بە 110 فرۆشرێت ئەوە حەسەب ڕێکەتنەکە و معاملەکە. کەواتە ئێستا یانی ئەو سەیارانەی کە بە زۆری دەدزرێن لەو بۆنەشە و لە مەرزیە هەر لەو مەنتیقەی. ئیحتیمالی نییە نمونە بەس زۆر بە هێرە زۆری لۆ ناچی نمونە بینی کابرا دەستی هەیە و زەلامەکی زەخمە و یان لۆ جێشتە کابرا بینی لە لەو جیانە. کاک هاوار زۆر سپاس بەو دەرفەتە بەڵام لێوە دەست پێەکەم لەوەی کە ئەوەی کە منی هێناوەتە سۆران ئەوەیە کە بەدواداچوون بۆ ئۆتۆمبیلی دزراوی بە تایبەتی تویتا لاند کرۆزەر و تویتا هایلۆکسەکەم لەوەی کە باس لەوە دەکرێت لە سۆرانە ئۆتۆمبیلی دزراوی زۆر ساغەکرێتەوە و بە نرخی تۆزوبا دەفرۆشرێت ئێوە وەکو لایەنە پەیوەندیدارەکان بە تایبەتی لە ماوەی ئەم دوو ساڵی ڕابردوو و ساڵی 2017 و ئەم دوو چەند مانگەی 2018 چەند جۆر لە ئۆتۆمبیلتان لەم دوو جۆرە گرتووە واتە تویتا هایلۆکس و تویتا لاند کرۆزەر؟ سەرەتا بەخێر بێن. بە نسبەت سارەی دزراوە لە لەو ساڵە یانی بڵێن لە سێ مانگی سەرەتای ساڵی 2018 پێنج حاڵەتی دزرایی هەبووە ئی سارە یعنی نەک کە لە سۆران دزرابیتن لە شوێنی دیکە هاتیتە لە سۆران لەو پێنج حاڵەتە یەکی تەنها یەکیان لە سۆران بووە چواریان لە شارەکانی دیکەی کوردستان بووینە شارەکانی تر دۆزرا بەڵێ بەڵێ سەنە سارە لە شوێنی دیکە دزرایە، لە هەولێر دزرایە، لە کەرکوک دزرایە، لە بەغدای دزرایە، لە سلێمانی دزرایە، چەمچەماڵ یانی کە دەکەوێتە سنووری سلێمانی لەوێ دزرایە، لێرە یانی دوای ئەوەی ئەمر قەبزیان هاتیە لە ڕێ نووسینگەی نەهێشتنی تاوانی سۆران هەڵساوە یانی ڕێکارە یاساییەکانی وەرگرتیەوە بە تەنسیق لە دوای ئەوەی فەرمانی دادوەری تایبەتمەندی وەرگرتیە دەستگیری کردینە و بۆ ئەو شوێنەی گەڕاندراینەوە کە داوا کراوە تەنها یەک سارە تاکو ئێستا لێکۆڵینەوەی لەگەڵ دەکرێتن ئەویش تۆیۆتایە کە هەتا ئێستا لە لێکۆڵینەوەدا لەو ماوەیدا دزرایە بەڵام تاکو ئێستا ئەوەیان نەدۆزرایتەوە. زۆر باشە چەنیان تویتای هایلۆکس و لاند کرۆزەرن؟ وەکو ئاماژەم پێکرد تەنها یەک سارەیان تۆیۆتای هایلۆکسە ئەویش تاکو ئێستا لێکۆڵینەوەی لەسەر دەکرێت چونکە لەو دوایی یان لەو ڕۆژانەدا دزرایە تاکو ئێستا نەدۆزرایتەوە ئەوەی تریان یانی لە ساڵی ڕابردوو سارە هەبووە سارەی لاندگرۆس هەبووە توێتا هایلۆکسیش هەبووە توێتا هایلۆکس یەک سارەمان هەبوو لە ساڵی ڕابردوو هەر لە سۆران دزرابوو دوای لە مەنتیقەیەکی نزیک لێرە خاوەنەکەی دیار بوو زانیاری هەبوو زانیاری بە نووسینگەی نەهێشتنی تاوانی سۆرانیدا و ئەوانیش بە تەنسیق لەگەڵ شوێنی تایبەتمەند کە سارەکەی بۆ چوو بوو هەڵسان بە دەستگیرکردنی دەستبەسەرداگرتنی سارەکە و گەڕاندیانەوە ئەو تۆمەتبارەی کە هەڵسابوو بە دزینی ئۆتۆمبیلەکەی ئەویشیان دەستگیر کرد و ڕووبەڕووی دادگا کرا و ئیجرائاتی پێویستی لەگەڵ وەرگیراوە. واتە ئەو ڕێژە زۆرەی کە لە لەم دوو جۆرە ئۆتۆمبیلە کە دەدزرێت لە شارەکانی تر. هەموویان لێرە ساغ نەبوون؟ نەخێر یانی ئەوەی بە تەواوی ڕەت دەکەینەوە کە دەڵێ مەسەلەن سۆران یانی هەر سارەیەک بی لە سۆران ساغ دەکرێتەوە هەر سارە یانی ئەو سارانە کە بڵێ لە سۆران هەر ئەمر قەبزییەک هەر یانی شتێک لۆ سۆران هاتبێتن لەسەر سارەی دزرای بە تەواوی ئیشمان لەسەر کردیە وەکو ئاماژەشم پێکرد لە دوو ساڵی ڕابردوو تەنها یەک سەیارە کە لۆمان هاتبیتن دزرابیتن یانی تاکو ئێستا لێکۆڵینەوەی لەگەڵ دەکرێت ئەویش چەند ڕۆژێکە دزرایە دەنا ئەو سارەی کە فەرمانی دەست بەسەرداگرتنی هاتیە دەستی بەسەردا گیرا و لۆ لایەنی تایبەتمەندە ئەو لایەنێک کە بڕیاری لێوە هاتیە لۆ گەڕاندرایتەوە بە نسبەت سارەی لاندگرۆزەوە یعنی سارەی لاندگرۆز هەبووە یعنی لە ساڵی ڕابردوو سارە هەبووە لاندگرۆس لە شوێنی دیکە هاتی تێرە کە سکاڵا لەوێ تۆمار کرا و یعنی لە ڕێی بەڕێبەرایەتی گشتی پۆلیسی هەرێمەوە لۆمان هاتیە ئیش لەسەر کرا لە بەدواداچوونەکانمان دەرکەوت هەندێک شەریکە هەیە یعنی هەندێک شەریکە هەبوون بڵێ لە شارەکانی تر بە دیاریکراوی زیاتر لە سلێمانی و لەوانە یعنی شەریکەیە سارەی بە کرێ دەداتەوە بە شێوەی کرێ یعنی بە مانگانەی دابەوە یەکێک لە یەکێک هەڵسا بوو سارێکی لەو سیارانە کەوەری گرتبوو یا دوای یان لە لێکۆڵینەکان بۆمان دەرکەوت کەوەری گرت بوو پارەی سێ مانگی شەریکەکەی دابوو کە شەریکە لە ماوەی ئەو سێ مانگەی بەدواداچوونی لۆی نەکردبوو هەر خۆی ئەوەی کە سارەی وەرگرتبوو سارەکەی بەبێ ژمارە فرۆشتبوو دوای سکاڵای تۆمار کردبوو گوت کە عەلەساس سارەی لێ دزرایە دواتر لە سۆران دەستی بەسەردا گیرا و سارەکە گەڕێنراوە بۆ دادگا لەوێ دادگا بڕیار لە چارەنووسی دا. ئەو حاڵەتەمان هەبووە پارەکە سارەی تریشمان هەبووە ئەمر قەبزی هاتبوو لۆیرە دەستگیرما دەستمان بەسەردا گرتێ و لە سۆر یانی لە ساڵی ڕابردوو سێ سارە هەبووە تویۆتا دوویان لاندگرۆز بوون یەکێکیان پیکاب بوو پیکابەکە هەر لە سۆران دزرابوو لە سۆران دزرا و دەستی بەسەردا گیرا بۆ خاوەنەکەی گەڕانەوە لە ڕێی دادگاوە دووی تریشان کە تویۆتا لاندگرۆز بوون یەکێکیان لەوانە کە وەکو ئاماژەم پێکردی شەریکەیەک بوو لە ڕێی دادگای تایبەتمانەوە گەڕێنراوە بۆ ئەو دادگای کە داوا کراوە، ئەوەی تریشان بۆ سلێمانی گەڕانەوە بۆ دادگا. زۆر باشە باس لەوە دەکرێت لە سۆران ئۆتۆمبێلێکی زۆر بە نرخی تۆز و با دەفرۆشرێ و مەعرەزی تایبەت بەم شێوازە هەیە یانی پێشانگای تایبەت لەوەی کە ئۆتۆمبێلەکان بە نرخی تۆز و با دەفرۆشن ئێوە چۆن چاودێری ئەم پێشەنگایانە دەکەن؟ بە نسبەت سارەی تۆز و با یانی ئەوە نییە کە تەنها لە سۆران بیت لە هەموو لە هەموو کوردستان هەیە لە هەموو عێراقیش هەیە لە هەموو شوێنێک یانی سارەی تۆزوبا هەیە و یانی مامەڵەی پێوە دەکرێتن وەکو ئاماژەم پێکرد ئەمە لایەنی ئێمە لایەنی جێبەجێکارین ئێمە لایەنی جێبێزەکاری یانی هەر بڕیارێکمان لۆ بێتن لە سەروی خۆمان بێتن کە گشتی پۆلیس و وەزارەتە یاخود ئەنجومەنی وەزیرانە یاخود لە دادگاکانەوە بۆمان بێتن ئەمە یعنی ئیش لەسەرەوەی دەکەن لە ماوەی ڕابردوو لەسەر ئەو سارانە ئیشمان کردیە یعنی لەگە بە هاوکاری لەگە هاتوچۆی سۆران چونکە زیاتر هاتوچۆ ویشەی دەکاتن ئیشمان لەسەر کردیە و ئەوجا درایتە دادگای یانی کە لە دادگای داوا کرابیتن تەسلیم بە دادگای کرایە کە لە لایەنی سەرەوە داوا کرا لە هەر شوێنێک داوا کرابیتن بۆ ئەوێمان گەڕاندیتەوە بە نسبەتەوەی کە دەڵێن سارە لە سۆرانەوە یعنی سارە لە سۆران ساغ دەکرێتەوە ساری تۆزوبە تەنها لە وەکو ئاماژەم پێکرد تەنها لە سۆران نییە لە هەموو شوێنێک دەفرۆشێتن بەس شوێنی جوگرافی سۆران وە هەڵکەوتووە یعنی لەگەڵ زۆر شوێن سنوورین لەگە ئیدارەی ڕاپەڕین سنوورین، لەگە مەنتیقەی دهۆک سنوورین، لەگە هەولێر سنوورین، هەر بەخۆ سەر بە محافزەی هەولێرین. دواتر یانی شوێنی تر هەیە لێرە کە سنوورین لەگە دوو وڵاتی تر کە سووریا و ئێرانە. یانی دەکرێتن سارە لەوانەیە سارە تورکیا و ئێران. دەکرێت مەسەلەن سارە لە شوێنەکەی دیکە دزرابیتن هاتبی لەمە تێپەڕی بیتن کە داوای لە سەنە سرابیان زانیاریمان لە سەنەبی ئەوەی نازانین. زۆر باشە من ئەم پرسیارەم هەیە بە تایبەتی باس لەوە دەکرێت کە ڕێژەیەک لەم دوو جۆر ئۆتۆمبیلەی کە من بەدواداچوونیان بۆ دەکەم هاتوون لە سنوورەکانی ئایا سۆرانەوە بێ لە سنوورەکانی هەرێمی کوردستانەوە بێ مادام خۆت ئاماژەت بێکرد کە شوێنی ئێوە شوێنێکی جوگرافیای حساسە ڕەنگە لێرۆ تێپەڕ بوو بن بۆ سنوورەکانی بە تایبەتی سووریا یا بۆ هەندێک شوێنی تایبەتی تر ئایا ئێوە هیچ زانیاریەکتان هەیە لەوەی کە ئۆتۆمبیل چوو بێتە دەرەوە لەو سنوورانە؟ هەر زانیاری لەسەر هەر سارێک لۆمان بێتن بەدواداچوونی بۆ دەکەین. لەسەر هەر بۆمان هاتبێ بەدواداچوون پێ دەکەین وەکو ئاماژەشم پێ کرد یعنی لەو ساڵ و ساڵی ڕابردوو کە 13 سارە یعنی ئەمر فەرمانی دەست بەسەرداگرتنی هاتیە تەنها یەک سارەیە کە تویۆتا هایلۆکسە دەستی بەسەردا نەگیراوەش لێکۆڵینەوەی لێ دەکەین ما باقی زانیاری ئەوەمان بە دەقیقی لۆ نەهاتێ بڵێ سارە هاتی بیتن لێرەوە تێپەڕی بیتن لەوانەیە لەو لەو لەولا باس بکرێتن بەس زانیاری بە فەرمی بۆ ئێمە نەهاتووە بڵێتن کە خۆ ئەگەر یانی زانیاریمان بۆ بێتن. لە ژێر دەسەڵاتی مە بیتن یانی ئەگەر لە دەسەڵاتی مە تێپەڕ بیتن ئەوە دەسەڵاتی ئێمە نیە بەس ئەگەر لە ژێر لە سنووری لە چوارچێوەی سنووری سۆران بیتن بەڕێوەبەرایەتی پۆلیسی سۆران بە تاکید کاری لەسەر دەکەین و وەکو ئەوانی دیکە ئیجڕاتی پێویست لەگەڵ وەردەگرین. ئێوە چۆن موراقەبە یا چاودێری ئەو خەڵکانە دەکەن یا ئەو پێشانگایانە دەکەن کە بە نرخی تۆزوبا هەموو جۆرە سەیارەیەک دەفرۆشن بەتایبەتی دەوترێ ئەگەر خوێنیشی پێوە بێ بۆ نمونە من دەیکڕم یا دەیفرۆشم ئەمە تەنها ڕەنگە لە سۆران نەبێت لە شوێنەکانی تریشا هەبێ بەڵام لای ئێوە چۆن مراقەبەی ئەم کەس و ئەم شوێنانە دەکەن؟ ئێمە حاڵەتێکی وامان هەبووە یانی لە لە مانگی ڕابردوو سەیارەیەک دیارە لێرە خوێنی پێوە بیندرابوو لە ڕێی چاودێرانمانەوە بەخۆ نەهێشتنی تاوانی سۆران ئەرکیان پۆلیسی یعنی پۆلیسەکانیان بە جلوبەرگی مەدەنی ئەرک دەبینن و لە هەر لەوێشەوە تەنسیقی تەواویان لەگەڵ هەیە، لەگەڵ خەڵکانێک هەیە کە لە مەعرەزەکانە یاخود خەڵکی دیکە کە ئاگادارمان دەکەنەوە لە هەر یعنی شتێک کە گومانیان لەسەر هەبێتە. دیارە گومانیان هەواڵیان بۆ هاتبوو، گومانیان لە یەک سارەیەک هەبوو بۆ نووسینگە نێشتنی تاوان هاتبوو، گومانێکیان لە سارەیەکی هەبوو کە هۆندایە، هۆندا ساڵۆن بوو، بەدواداچوونیان کردبوو، سارەکەیان دەست بەسەردا گربوو. کە سارەیان دەست بەسەردا گربوو گەشتاندنێکی پێ کرد. گەشتانێکی بە سارەکەی کرد، شێوە و جۆر و مۆدیل و ئەوانەی بڵاوە پێکرا، دەرچوو کە لە شارێکی تری کوردستان خاوەنەکەی کە خاوەنەکەی لە ناو سارەکەی بووە بە زەبری چەقۆ یانی یەک دوو چەقۆشیان لێدابوو ویستبوویان هەر بیکوژن یانی لێیان دابوو دوای لە ساریان فڕەدابوو و سارەکان هینابوو فرۆشتبوویان لە شارێکی دیکەیان فرۆشتبوو ئەویش فرۆشتبوویە و کەسێکی سۆران. دوای ئەوەی کە چاودێری چڕیانی خستە سەر توانیان سارەکەی دەست بەسەردا بگرن و ئەو تۆمەتبارەش دەستگیر بکەن کە سارەکەی لە شارێکی دیکە فرۆشتبووی بۆ ئێرە و لە کاتی ئێستادا لێکۆڵینەوەی لەگەڵ لەسەر دەکرێت و لێکۆڵینەوەی بەردەوامە. قادر ئێستا هەندێ گروپ پیا بوون چەند کەسێک لە ناو گروپەکە ئۆتۆمبیلەکە دەدزن بەڵام یەک دوو کەسێکشیان وەکو ناوبژیوان و ئەوەی کە خۆیان بە بەتەڵیان خەڵکێکی زۆر دەناسن بە بڕە پارەیەک کەمتر لە نرخی ئۆتۆمبیلەکە قەول دەدەن بە خاوەنی ئۆتۆمبیلەکە کە ئۆتۆمبیلەکەی بۆ بدۆزنەوە ئەم حاڵەتە ڕووی داوە و کابرا توانیویەتی دزەکان خۆی دەستگیر بکرێ بڕێ لە ڕووی عشاعریەوە دوایی تەسلیم بە لایەنە پەیوەندیدارەکانیان دەکا دوای چەند ڕۆژێک ئازاد دەکرێن ئەم ئازادکردنە بۆ ئایا لایەنە پەیوەندیدارەکان لە ئێستایا ئەگەر نەتوانن ئەم دۆخەش کۆنترۆڵ بکەن ئیتر خەڵک متمانەی نەماوە ئۆتۆمبیلەکەی لەبەر درگا یا لەبەر ماڵەکەیا بەجێ بێڵێ چە بە ڕۆژ چە بە شەو چونکە ئۆتۆمبیل لە دەستی خاوەن ئۆتۆمبیل وەردەگیرێ بۆی کە ترایەکی پێ بدا ئەڵێ دوو دەقە دابەزە گوێ بۆ ئۆتۆمبیلەکە بگرە بزانم سەوتە چییە لە تایەی پێشەوەیا دێت پێی لێ دێن و دەیدزێت و ڕادەکا بە ڕۆژی ئاشکرا. ئەمە یانی بە کوێمان دەگەیەنێ گەر ئەم حاڵەتانەش کۆنترۆڵ نەکرێت؟ ئەمە دیاردەیەکی ترسناکە لە ڕاستیدا، ڕەنگبێ پاساوی لایەنی پەیوەندیدار ئەوە بێ کە کەسە تاوان لێکراوەکە دەعوای نەبووە، یاخود ڕەنگبێ پاساوی لایەنی پەیوەندیدار ئەوە بێ کە دەعوا هەبووە، دەعوای سزایی هەبووە، بەڵام تەنازول هەبووە. بەڵام ئەم ئێمە ئەم جۆرە حاڵەتانە لێک جیاکەینەوە دەبێت لایەنی پەیوەندیدار جیای کاتەوە لەبەر مەترسی حاڵەتەکان یان لە مەترسی بوون بە دیاریدا لە نمونەی ئەو شێوەی کە جەنابەت باسی دەکەی ئێمە ئەمە ئەمە بۆچی دەگێڕینەوە لە ڕاستیدا بۆ بێ هەڵوێستی دام و دەستگا پەیوەندیدارەکان بەڵام پاساوەکان ئەمەن کە کە ئاماژەم پێدان ئێمە مەعلوماتمان دەست کەوت کە هەتا جگە لەوەی کە جەنابت باسی دەکەی دەستکاری سەنەوی سیارەکە دەکرێت یعنی ئەو ژمارەی کە پێویستە ژمارە مۆبایلی سەنەوی خاوەنی سیارەکە لەسەری هەڵکەندرابێت ژمارەیەکی کە دەخەن مەسەلەن باندەکە چی دەکات دێت ژمارەی ئەوە ئەو مەسەلەن کەسەکە سیارەی دزیوە بەڵام تەنسیقی ژمارەی ئەندامی دەستخۆش باندێکی کە لەسەر سەنەویەکە تۆمار دەکا کڕیارەکە دەڵێت مەسەلەن فرۆشیارەکە دەڵێ کاکە تۆ تەلەفۆن بکە ئەمە ژمارەکەشیەتی ئامادەیە بۆی ئەکید بکەوە بزانە بەناوت دەکا و کەی بەناوت دەکا سیر دەکا تەلەفۆنی بۆ دەکا دەڵێ کاکە تۆ کێی مەسەلەن دەڵێ من حاڵەتێکی ئەوها بوو تی کاکە من عەقیدم لە هێزی 80 کەچی دواتر ئەم کڕیارەی کە خەریک بۆ سیارەکە بکڕێ بە نمونە. وتی کە وێنەی سەیارەکەمان گرت کە هەستما یانی وێنەی سەیارەکەمان گرت و وتمان ئەم سەیارە لای خۆمانەوە قیمەتی لە 20 بۆ 30 وەرەقە لە بازار هەرزانترە وتی کەسەکە تێگەیشت بۆیە وتی کاکە من دەڕۆم تۆزێک ئیشم هەیە و ئێستا دەگەڕێمەوە وتمان سەیارەکەمە بە وتی سەیارەکە هەر دەبەم بە پێ ناڕۆم دواتر نەگەڕێنراوەتەوە مۆبایلەکەشی داخستووە و ئەو تەلەفۆن بۆ خاوەنی سارەکە دەکات بە حساب خاوەنی سارەکە ئەندامێکی باندەکەیە دەڵێ بەڵێ ئەم سارەیە هی منە و و من فرۆشتومە و بە فلان کەس فرۆشتومە یعنی تەنسیقەکە وەندە بە قووەتە و پیلانەکە بەو شێوەیە بە فلان کەس فرۆشتومە و ئامادەمە کەی جەنابتان بێن ئەگەر تۆ سارەکەت کڕی بێ پیرۆزت بێ بە ناوتان بکەم بەڵام دواتر دەردەکەوێت لە تۆڕی کۆمەڵایەتیش بڵاو دەبێتەوە دەردەکەوێت کامە سارەیە تاوانی تێدا کراوە و خاوەنەکەی هەر لە پێناو سارەکەی کوژراوە سارەکە هێنراوە ینی ئەمە نمونەیەکە ئێمە ئومێد دەکەین کە لانی پەیوەندیدار بە جددی هیچ مساومەیەک لەسەر ئەمە نەکا بەسەر هیچ کامێک لەو حاڵەتانەوە باز نەدا چونکە ئەمە مەترسی لەسەر ئاسایشی کۆمەڵگاوە هەیە و مەترسی لەسەر ئاسا سەقامگیری یان پارێزگا سەلامەتی پێداویستی چ ئامێر بێت چ هەر کاڵا و پێداویستی کە هەبێت لەسەر هی هاوڵاتیان هەیە بە تایبەتی لەم بارودۆخە خراپە کە ڕێژەی هەژاری زیادی کردووە و مووچە نییە یعنی ئەمانە کاریگەری هەیە بۆیە دزی بە هەموو جۆرەکانیەوە ڕێژەکەی لە تاوانی دزی بە هەموو جۆرەکانەوە ڕێژەکەی لە هەڵکشاندا. زۆر باشە باست لەوە کرد کە هەندێک بەرپرسی باڵاش تەنانەت لە پشتی ئەم تاوانەوەن. کاک قادر یانی ئێستە بەرپرسی باڵا لەم هەرێمە پێویستی بە دزینی ئەم ئۆتۆمبێلەیە لەناو باندێکا کە ڕەنگە لە ئۆتۆمبێلێکا دە پانزە وەرەقەی بەر بکەوێ ئەوەنە باندەکەش گەورە بێت ئەم بەرپرسە باڵانە پێویستیان بەمە هەیە ئێستە؟ بەداخەوە یانی ئەم بەرپرسە باڵانەی کە لەگەڵ ڕێزم بۆ وانەی کە دڵسۆزن، ئەمانەی کە فەسادی دەکەن، ئەمانەی کە گەندەڵی دەکەن، فەسادی و گەندەڵیەکەیان لە پێناو دابینکردنی بژێوی ماڵ و منداڵەکەیان نییە لە بە شێوەیەک کە دەستەبەری ڕەفاهیەت بکەن، نە لە پێناوی زیادکردنی ژمارەی ڤێللا و باخەکانیانە و نە لە پێناوی زیادکردنی بۆ زیادکردنی ژمارەی سەیارە مۆدێل بەرزەکانیانە ژمارەیان، نە بۆ ئەمەشە کە کارگە و نە تەنها بۆ ئەمەشە کە کارگە و مەسەلەن پڕۆژەی مادی جۆراوجۆریان هەبێت لە ناوەوەی وڵات و لە دەرەوەی وڵات، نە بە تەنها بۆ ئەوەشە کە پارەکانیان لە بانکەکانی دەرەوە و ناوە کە هەرچەندە لە بانکی ناوە ئێستا هیچ ئەمنیە دڵنیاییەک بۆ دانانی پارە نییە بەڵام لە دەرەوە دابنێن و سوو بێتە سەر پارەکانیان بۆ هیچ کامێک لەمە نییە بە تەنها بۆ هیچ کامێک لەمانە نییە ئەمان پارە مادە وەک وەسیلەیەک دەبینن لە پێناوی مانەوەیان لە پۆستەکانیاندا چونکە ئەوان پێیان وایە دەتوانن بە بە و زۆر جاریش توانیویانە تا ئێستاش توانیویانە بە هۆکاری مادە یان پارە وەکو ئامرازێک بەکاربێنن لە پێناوی کەسبکردنی بەرامبەرەکانیان لە پێناوی کڕینی ئیرادەی ئەو کەسانەی کە ئەگەر پێویستیان بێ ئیرادەکە ئیرادەیان ئەو بەرپرسە باڵانە لە هەردوو حزبی دەسەڵاتدا هەن یا بە دیاریکراوی لە لایەکیانە هەن ئەوەندەی کە تۆ تۆش لای خۆتەوە من بە ڕاشکاوی دەڵێم من بە ڕاشکاوی دەیڵێم یعنی لەناو لەناو یەکێتیشدا هەن لەناو پارتیشدا هەن و هێزەکانی کەش من لەگەڵ ڕێزمدا یعنی ڕەنگ بێت هەبێ ئەگەر بۆی بلوێ وا بکات بەڵام ئەمە ڕوونە بەڵێ من خۆم یەکێتیمە و پەرلەمانتاری یەکێتیمە و بەڵام بەرپرسی لەم جۆرە لەناو یەکێتی نیشتیمانی کوردستاندا هەیە لەناو پارتی دیموکراتی کوردستاندا هەیە و لەناو هێزی کەشدا هەیە بەڵام من بۆ ناوی یەکێتی و پارتی دێنم چونکە زۆرترین دەسەڵاتیەوە ئەمە هەیە بەڵێ ڕاستە. بەپێی بەدواداچوونەکان، ڕێژەیەکی زۆر لەو دوو جۆرە ئۆتۆمبێلە دزراوانە لە ماوەی ڕابردوودا ڕەوانەی سووریا و ناوچەکانی شەڕ کراون و هەردوو حزبی دەسەڵاتیش لە زۆن و زەرد بە ئاشکرا و بە نهێنی ئاگاداری ئەو ڕۆشتنی ئۆتۆمبێلانە بوون، بەشێکیشیان لە ناوچە شاخاوییەکانی هەرێمن بەدەست خەڵکی دەستڕۆیشتووەوە کە ڕەقەمی ئۆتۆمبێلەکانیان گۆڕیوە و بە خەڵکی ئاسایی نادۆزرێنەوە و دەزگا ئەمنییەکانیش یان بێ دەسەڵاتن لە ئاستی ئەو خەڵکانەدا یان بە پاساوی نەبوونی سکاڵا لەسەر کەسی دیاریکراو دەستوەستان و بێ کردار ماونەتەوە.